لەگەڵ خۆمدا دەچم لە بیاباندا نوێژێکی تەڕ دەکەم جیا لە نوێژە وشکەکانی لم دەچم لە تەنیشت شیعریدا پیاسەیەکی شیرین دەکەم جیا لە پیاسە تاڵەکانی بەرد. دەچم لە ناو خۆمدا مردنێ دەمرم جیا لە مردنی مردووانی شار لە ناو مردندا ژیانێ دەژیم جیا لە ژیانی مردووانی شار. خۆم نەبێ وڵامی هەموو شتێ دەدەمەوە. وڵامی پرسیارەکانی بە نموونە. ناوێک دەدەمەوە کە پڕ کراوە لە شەرابی سوور. وڵامی مێروولەیەک کە ڕەنگی داوەتە حەرف و دەنگیش بە ڕەنگ. وڵامی تروسکانەوەی مەقەسی حەلاقی نەخۆشخانەیەکی جەڵتەی دەماغ، وڵامی سەگێک کە لەبەر دەرگای دۆزەخ پاڵ کەوتووە و خەریکی چاتە. لەگەڵ ژنە بە ماڵ و منداڵەکانی دنیا، وڵامی ئەو خەونەی کە هێشتا ڕۆژهەڵاتی نەبینیوە. وڵامی سۆزانییەکی 14 ساڵی دیمەشقی کە بەیانی لەگەڵ خەو هەستاندا خۆی دەبینێ بۆتە سوراحی. وڵامی نێچیروانێکی سوور تاریک کە بێ گۆرەوی بەسەر نووکی هەزاران حەربە بە دوای ڕاوکردنی ڕۆژدا ڕادەکا. وڵامی پەیکەرتاشێک کە لە دوا داهێنانیدا بڕوا دێنێ کە هیچ کەس لەو بەرزتر نییە. وڵامی برادەرێکی ڕۆمانیم کە پێش زایین پێی گوتم، نا لەبەر ئەوەی کە گرانە ناوێرم، بەڵکو لەبەر ئەوەی کە ناوێرم گرانە. وڵامی ڕێوییەک کە وا نیشان دەدا خەڵک کلکی هەیە. وڵامی قالۆچەیەک کە منداڵێک دوای کڕنۆشی بە دایکی دەڵێ، دایە زەیتوونێکم خوارد قاچی هەبوو. وڵامی مریشک و ژنێک کە بۆچی یەکەمیان لە کاتی سەربڕین ڕێک وەک دووەمیان وایە لە کاتی ڕەحەت بوون. وڵامی ژنێک کە لە ماینەکانی عارەبانەکەی فیرعەون دەچێ. وڵامی ئەو گەڕەکەی بێڵفێڵ کە ڕووس و ئێزیدیەکان لە پێناویدا شەڕیان بوو. وڵامی ئەو ئاسمانەی کە هەرگیز نەیتانی بۆ تەنیا جارێ لە جیاتی ئاو عەرەق ببارێنێ و لە جیاتی تەرزە مەمک و لە جیاتی بەفر قانوونێک کە عەرەق پەرشکردن بەسەر مەمکدا فەرز بێ. وڵامی هەموو شتێ دەدەمەوە من، حەتا وڵامی ئەو مەمکانەی کە لە شیعرەکاندا کراونەتنە کۆتر. وڵامی ئەو درەختانەی لوبنان کە پێغەمبەرێ بۆ خۆی تەختی لێ سازان. وڵامی ئەو خاوەن ڕێستۆرانتەی کە خواردنەکانی وەک مەمکی قەدیم وابوون. وڵامی نووسەرێک کە دەزانێ هیچ شتێ بە قەد سەرکەوتن مرۆڤ تووشی دۆڕان ناکا. من وڵامی هەموو شتێ دەدەمەوە، هەموو شت و هەموو کەس و هەموو زمان و هەموو ئەو شتانەیش کە هەن لە ناو شوێنێک تەنیا خۆم نەبێ، کە بۆچی ناتوانم لە ئێستا باشتر بم. بای ئێکتۆبەر سپییە. لە ئۆکتۆبەردا گۆرانی لە خەو هەڵدەستێ و حەزیش لە گۆرانی. لە ئۆکتۆبەردا لەگەڵ دراوشانەوەی درەوشانەوە دەدوێم. لەگەڵ خەونەکانی خەون. لەگەڵ جوانییەکانی جوانی. لەگەڵ حەزەکانی حەز و لەگەڵ شای شەوان و بارانی باران. لە ئۆکتۆبەردا گوێ لە گۆرانییەکی ڕۆژئاوا دەگرم. باڵندەکانی باکوور دەبیستم. لە ئەسپێکی ئەسمەری پرچ چەوری باشووری دەڕوانم، من لە ڕۆژهەڵات لە دایک دەبم. بای ئێکتۆبەر سپییە یا پرتەقاڵی، لە ناو بڕبرەکانمەوە هەڵدەکا، لە سینگمەوە دێتە دەر و بەرەو ڕۆژهەڵات ڕێگا دەگرێ و من لە ئۆکتۆبەر لە دایک دەبم، من لە ڕۆژهەڵات لە دایک دەبم، ئەکتۆبەر مانگی ئێمەیە.